کادرێکی پێشکەوتوو یەکێتی نیشتیمانی کوردستان لە ڕانیا کوژرا. کادرێکی پێشکەوتوو یەکێتی نیشتیمانی کوردستان ئێوارەی ئەمڕۆ هاینی لە باخەکەی خۆیدا لە ڕانیا کوژرا با پێو زانیاریانەی بڵاوکراوەتەوە نیاز دەرگەڵەی کادری پێشکەوتوو یەکێتی نیشتیمانی کوردستان و لە ڕانیا ئێوارەی ئەمڕۆ لە نێو باخەکەی خۆیدا کوژراوە. بەڵام تا ئێستا لایەنە فەرمیەکان ڕوونکردنەوەیان بڵاو نەکردوێتەوە. نیاز دەرگەڵەی بۆچی کوژراوە و چۆن کوژراوە؟ نیاز دەرگەڵەی ئەندامی ئەنجومەنی ناوەندی یەکێتی نیشتیمانی کوردستانە. لە ماوەی ڕابردوودا چەند پۆستێکی جیاوازی وەرگرتووە، لەوانە قایمقامی چۆمان و قایمقامی دووکان. ئێستا تەرمەکەی ڕەوانەی پزیشکی دادی کراوە بۆ لێکۆڵینەوەی زیاتر.